الله الله ما شاء الله صح. انت هنا یچێک لە وێستگەکانی ژیانی کاک حاکم ڕزگار و لە تەمەنی منداڵیدا و لە سەرەتاکانی خوێندنی لە گوندەکەی خۆیان دەست بە خوێندن دەکات. لە کاتی گەڕان بە نێو سروشتی گوندەکەیدا و سەرێکمان لە قوتابخانەی سەرەتایی و یەکەمین خوێندنی وارەکانی پۆلی یەکەمیدا، دیمەنی قوتابخانەکە بە جۆرێک کۆمەڵێک یادگاری کۆنی بەبیر کاک حاکم هێنایەوە. بەڵام بەکارهێنانی قوتابخانەکە وەک شوێنی خەزنکردنی هەندێک پێداویستی گوند نشینەکان بە جۆرێک کاک حاکم ڕزگاری نیگەران کرد. ئەمە یەکەم قۆناغی خوێندنی جەنابتە کاک حاکم. بەڵێ، ئەمە لە مەکتەبە خوێندمانە. چ شتێکی سەرەتای خوێندن و بیرماوە بە تایبەت لە پۆلی یەک کاتێ مناڵ دەبچووشی ئەچێتە مەکتەبی سو بیرماوە؟ وەڵاهی ئینسان ئەو کاتانە گۆڕانێکی نەوەیە لە ژیانی ئینسانە کە یێتە ناوەکەمدامەکتەبەوە. باشە کا حەمە غەریبە، ئەمە کراوە بە چی؟ بۆ کێ ئەبوای لە هاتوێرە؟ یعنی هیچ مەلامەحێکی مەکتەبی کار؟ ئێرە ئەم مەکتەبەی کە ئێمە لێرە بووین لە زۆر بەی دێهاتەکانەوە هاتن بۆ ئێرە. لەم شوێنایە هاتن بۆ ئێرە، یعنی لە زێڕنجۆوە هاتن، لە قەرەگۆلەوە، لە قەرالیەوە، لە باریکەوە، ئەو دێهاتانەی ئەو دەوروبەرەی ئێرە هەرچی چەند کە خەڵک بیتوانێت جا بە پێ هاتن بە وڵاخە هاتن لێرە. مەکتبێکی قەدیمەن، بەڕاستی من نازانم تاریخی دروستبوونی مەکتەبەکە چکەیە. ئێستا پێم وابێت تا پۆلی شەش پیدایی و تا شەشی عدادیش هەیە لێرە، ئاخریانی تا شەشی عدادی هەرکە ئێستا دوازەیە هەیە، بەڵام ئەمە مەکتەبەکە لێرە نەماوە، چۆتە دواوە لە پشتی ماڵەکانەوەیە. ئێستا لەلایەن چەند کەسێکەوە درێتە بەردەست ڕێژی گولا تا بەردەوام بوو هەر لە منیانە کرد کاتێککە حکومێک و بەسەر کەسێکە سەپاندووە کە ناچار بووی تەوانە و تاوانی کردووە لە ڕووی دەروونیەوە تا چەندێک خۆت ئاسوودە بووی بە سیارەکی خۆت بە شوێنێکە ئاڕۆی بن. بەڵام لە کاتی دابەزین مۆبایلەکەی تۆ بەبێ پرسی خۆتە باڕی باشتۆ میوانی من بووی.